دين السر particle diffraction لمحاضرة لشابتري دوا اما باسي x-ray diffraction مان كردو ليه وتواني مان طول موجي ياخدو ويف لينكثي x-ray تحديد دو بكين يابي دول النوايا كالكوليتي بكين استليرا ان experiment تجربة كمان هي that confirms او expand the existence of the Broglie waves تشي سلمان دي برولي ويفي يعني بوني دي برولي ويفي تشسبانت پێشتر لە سەرەتای چاپتەری سا باسی دواڵیتی دیبڕۆڵیمان کرد لەمدا ئێستا تو H over P ئەمە بە شێوەیەکی نەزەری بوو ئەم تەجروبەیە یەکێکە لەو تەجروبانەی کە نیشانیدا ئەلەکترۆن سیفەتێکی وەیڤی هەیە دافیسۆن ئەند جێرمەر ئێکسپێریمنت ئەمە تەجروبەکەیە دافیسۆن ئەند جێرمەر دیمۆنستریتینگ دات ئەلەکترۆن بیمس ئا دیفراکتد ئەویان نیشانەدا ئەویان نیشاندا کاتێک ئەلەکترۆن من هەبێ بیم ئۆف ئەلکترۆنەکان دیفراکشن بکە کاتێک ئەمانە ئەم بیم ئۆف ئەلکترۆنس کاتەریک بکە لەلایەن چیەوە لەلایەن ئەتۆمەکانی کریستاڵی ئەتۆمە منتەزەمەکانی کریستاڵێکە وەکو لە وێنەکە ئەیبینن کاتە دابیسۆن ئەنجێمن وێرستەدینگ دابیسۆن جێرمەر دیراسی چیان نەکرد کاتەرینگی ئەلکترۆنیان نەکرد لە مادەیەکی سۆلیدی وەکو کێوەکو ئەم مادە کریستاڵی کە هەیە ئەمە مادەیەکی سۆلیدە کە پێوتر نیکل کریستاڵ مادەیەکی نیکڵە کاتە بەشە سەرەکیەکانی ئەم تەجروبەیە چیە بیم ئۆف ئەلەکترۆنن کە ئەمە ئینەرجیەکی دیاریکراویان هەیە لێرە و هەروەها مادەیەکی کریستاڵیمان هەیە و هەروەها چیمان هەیە دیتێکتەرێکمان هەیە بۆ ئەوەی کەشفی چی بکە کەشفی ئەو بیم ئۆف ئەلەکترۆنیکەوە تووشی حاڵەتی دیفراکشن ئەبن و سکاتەرنگ ئەبن بۆی قیاسەن کاتە هەرێکە لە دیتێکتەرەکە ئەم دیا ئیتمینز دیتێکتەر و هەرێکە لەم گۆشەیە ئەنگل ئۆف ئینسیدنت ئەند سکاتەرنگ و هەروەها هەرێک لە ئینەرجی ئۆف دە ئینسیدنت ئەلەکترۆن ئەوانە ئەتوانین بە کەیفی خۆمان چی بکەین شوێنەکانیان قیمەتەکانیان بگۆڕین وتمان هەرێکە لە کێ ئینەرجی ئۆف دە بیم ئینەرجیەکە گۆشەکە لەگەڵ شوێنی دیتێکتەرەکە بۆ قیاسکردن ئەوانە قابلی تەغەیڕن و ئەتوانین شوێنەکانیان یاخود قیمەتەکانیان بگۆڕین لە تەجروبەکە. Classical physics predicted that the scattered electrons will emerge in all directions with only a moderate dependence of their intensity on scattering angle and even less on the energy of the primary electrons. کاتە کلاسیکل فیزیک پێمان ئەڵێ ئەو ئەلکترۆنین کە سکاترنگ ئەەکەن لە هەموو لایەکەوە وەکو یەک ئەبیندرێن لە هەموو لایەکی کریستاڵەکەەوە کە سکاترنگ ئەەکە وەکو یەک ئەبیندرێن و ئینتنسیتەکەشان ئینتنسیتی ئەلکترۆنەکان کە دیفراکشن ئەەکەن احتیمال زۆر بەکەمی احتیمال لەسەر ئەنگل ئۆف سکاترنگ ئەەکا و زۆر بەکەمیش احتیمال لەسەر ئینەرجی پرایمەری ئەلکترۆنەکان ئەەکا کە قەسفەکەیان پێ ئەکرێ واتەی بیم ئۆف ئەلکترۆنەکە. Using a block of nickel at the target چیمان بەکارهێناوە لە تەجروبەکە پارچە نیکڵێکمان بەکارهێنا وەکو مادەیەکی کریستاڵی وەکو تارگێتێک وەکو نیشانەیە کە ئەلکترۆنەکان قەسفی تارگێتەکە ئەەکەن دافیسۆن ئەند جێرمەر verified this prediction و دافیسۆن جێرمەر ئەویست ئەم پریدیکشنە یعنی تحقیقکەن کام پریدیکشن ئەوەی کە لەسەرەوە لە کلاسیکل میکانیکا باسمان کرد دافیسۆن و جێرمەر خەریکی verification تحقیقکردنی ئەم پریدیکشنە بوون ئەوەی کلاسیکل میکانیک to prevent the crystal from being oxidized بۆ ئەوەی کریستاڵەکە تووشی حاڵتی ئۆکسیدیشن نەبێت واتە بۆی منعی ئۆکسیدیشن بکەن the apparatus was kept in the vacuum هەموو ئەو پارچانی کە باس کران لە سلایدی پێشووترا لە ناو ڤاکیومە دانران بۆ ئەوی تەسەڕوبی هەوا نەچێتە ناو کریستاڵەکە کاتێک گەرم ئەبێ ئەو کریستاڵەکە تووشی ئۆکسیدیشن نەبێت. In the midst of their work لە نیوەی ئیشەکەیان نابوون لە نیوەی پریدیکشنە عملیەکە بوون an accident occurred يعني حدثێک ڕووداوێک ڕوویدا that allows air to enter the apparatus and oxidize the metal surface کاتە لە نیوە ئیشەکەیان نابوو حدثێک ڕوویدا وای کردکەوە هەوا بچێتە ناو ڤاکیومەکەوە بچێتە ناو ڤاکیومەکەەوە و هەروەها میتاڵەکە تووشی حاڵتی ئۆکسیدیشن بکات. To reduce the oxide to pure nickel بۆ ئەوەی
أو أوكسيديشن كرويدا يعني كريستالك توش حالتي أوكساندن بو ويكميكانو يعني هيلن بيقرنو بو حالتي كي بيور كريستال the target was baked چیان کرد ئەو کریستاڵیان گەرم کرد تارگێتەکەیان گەرم کرد in a hot oven لە فڕنێکی گەرمە گەرمیان کرد بۆ ئەوەی جارێکی تر کریستاڵەکە لە حاڵەتی ئۆکسیدیشنەکەی نێهێڵ و بیگەڕێنەوە بۆ پیور کریستاڵێکی پاک. After this treatment دوای ئەمەی کە گەرمیان کرد و پاشان the target was returned to the apparatus and the measurement resummed پاشان تارگێتەکەیان یاخو کریستاڵەکەیان گەڕاندەوە شوێنی خۆی و دەستیان بە حساباتەکانی خۆیانیان کردەوە دەستیان بە مێژەرمنت کردەوە. Now the results were very different. ئێستا ئەو ریزڵتی دەستمان کەوت دوای ئەوەی کەوا کریستاڵەکەمان گەرم کرد و گەڕاندمانەوە و دەستمان بە عملەکە کردەوە تەماشاکەن ئەو ریزڵتی دەستیان کەوت زۆر جیاواز بوو وەکولەوەی پێشووتر. جیازەکە لە چا بوو instead of a continuous variation of scattered electron intensity لە جیاتی ئەوەی کەوا بە بەردەوامی يعني بەردەوامی گۆڕانکاری لە ئینتێنستی سکارترد ئەلەکترۆنەکانە لەگەڵ گۆڕانی گۆشە یعنی هەر گۆشەکەیان بەردەوامە گۆڕا ئەو کاتە بەردەوام ئینتێنستی سکاترد ئەلەکترۆنەکان ئەگۆڕا ئەم جارە دیستینگت مەگزیمە ئەند مینیما وێ ئەبزێربت هەستیان بەچی کرد ئەستیان بەوە کردیا خورد ملاحەزەی ئەوەیان کردکەوە ئەم جارە چەند منتقەیەکیان بۆ دەرچوو پیک ئینتێنسیتەکان تیاندا گەورەترین بوو و چەند حاڵتێکیشیان بۆ دەرچوو کە تێدا چی بوو مینیمەم بوو واتە و ئەم مینیمەم و مەگزیمەمە هوس پۆزیشنس یاخود هوس ئەنگولەر پۆزیشنس جوانترە بڵێن ئەنگولەر پۆزیشنی ئەم مینیمۆم مەگزیمایە اعتیمادی لەسەر چی ئەکرد the electron energy اعتیمادی لەسەر ئەلەکترۆن ئینەرجی ئەکرد ها ئەو ئەلەکترۆن ئینەرجی تەماشاکەن لێرە و هەروە ئەو ئینتێنسیتەش بەچی بەو دیستانسە حسابەکەین ئەلێرە لە گۆشەکەەوە بۆ ئێرە بزانین لەکوێ گەورەترین ئینتێنسیتیمانەیە گەورەترین دیستانسمانەیە ئەو پیوتێ مەگزیمە لەکوێ بچووکتریمانەیە پیوترێ مینیمە کەواتە ئەو ریزڵتی کەوا دەستمان کەوت زۆر جیاواز بوو لە جاتی ئەوەی یعنی بەردەوام گۆڕانکاری ئینتێنسەکەمان لەگەڵ گۆشە لەگەڵ گۆڕانی گۆشەکە دەستکەوێ ئەم جارە شوێنێکمان دەستەوە کە تێیدا ئینتێنسیتی مەگزیمەمە و شوێنێکمان دەستکەوت کە تێدا ئینتێنسیتی مینیمەمە ئەم مەگزیمە مینیمەمەش ئەتیمادی لەسەر ئینەرجی ئەلەکترۆنەکان ئەکرد وەکو لەوێنەکە ئەیبینن. Two questions come to mind immediately. کاتە دوو پرسیار بە مێشکمانان دێ ئێستا یەکێک لە پرسیارەکان ئەوەیە what is the reason for this new effect هۆکاری ئەم مەگزیمە و مینیمایە چییە هۆکاری ئەمە کە پێشگەرمکردنەکە نەبوو why did it not appear until after the nickel target was baked بۆچی پێشتر ئەمە دەرنەکەوت هەتا ئەو کاتێک کە نیکڵەکەمان گەرم کرد کریستاڵەکەمان گەرم کرد دوای گەرمکردنەکە ئەم عملیەی مەگزیما و مینیمایە بەدەر کەوت. دی بڕۆڵی hypothesis فرضەکەی دیبڕۆڵی کە لەبدا کاتێ ئێش لەسەرفی suggested that پێشنیاز لەوەی بۆ کردن electron waves يعني ئەو وێڤە لەگەڵ ئەلەکترۆنە were being diffracted by the target يعني تووشی حاڵی diffraction ئەبێ لەلایەن ئەو تارگێتەوە کە نیکڵەکەیە هەمان بوو. This was realized that heating a block of nickel at high temperature caused the many small individual crystals of which it is normally composite to form into a single large crystal. گەرمکردنەکە چی کرد؟ گەرمکردنەکە وای کرد کەوا ئەو مادە کریستاڵی کە پۆلی کریستاڵینە ئەو پۆلی کریستاڵن لە چەند سنگل کریستاڵێک پێک هاتوبوو هەر کریستاڵێک لەگەڵ هەر گرینێک لەگەڵ گرێنێکترە بە گرین باوەندەریمانە بوو و ئەو گەرمکردنە وای کرد کە کریستاڵەکە ببێتە سنگل کریستاڵێکی گەورە یەک سنگل کریستاڵواتە هیچ باوەندەریەک هیچ حدودێکی لە نێوان گرینە بچووکەکانە نەهێشتەوە هەموو کردە یەک سنگل کریستاڵ. This crystal acts like a set of many planes of atoms called Bragg planes. ئەم جارە ئەم کریستاڵەکە و سنگل کریستاڵەکەیە وەکو چی کاری کرد وەکو چی دەرکەوت وەکو چەند پلینێک دەرکەوت چەند پلینێک هەبوو پلینەکانی براگمان پێوتن براگ پلینس پلینی یەکەم پلینی دووەم پلینی سێم چەند پلینێک کەواتە سنگل کریستاڵەکە لە چەند پلینێک پێگاتووە کە بە پلینەکانی براگ. The spacing of the planes in the crystal is denoted by d is equal to 0.091 nanometer. کاتە سپیس لە نێوان پلینەکانە لەو کریستاڵی کە نیکڵەکە هەمان بوو دیەکەی چەند بوو واتە مەسافەی نێوان دوو پلینی
دي is equal to 0.0 نو يك نانو متر بو. Esta, the angle of incidence and the scatter relative to the Bragg planes is denoted by theta. گۆشەی incident لەگەڵ scatteringa بە گوێرەی کێ relative to the Bragg planes بە گوێرەی پلینەکانی براک نەک بە گوێرەی کریستاڵەکە ینی باسی کێن تێتا بە گوێرەی پلینەکان چونکە دیفراکشنەکە لەکوێ ڕوئەدا بەهۆی پلینەکانەوە ڕوئەدا بۆیە ئێمە ئەڵێن the angle of incident and the scatter relative to کێ بە گوێرەی پلینەکانی براکەوە بەچی ئێمانگر بە تێتا کاتە the Bragg equation for maxima in the diffraction pattern is بۆ ئەوەی کەوە معادلەی براک بۆ کێ بۆ بەیەکداچوونی دروست کرد کە لە ئەکسڕێشا خوێندمانەوە لە چاپتەری دووە کاتێ ئینتێنسیمال مەکسیما بێ بەپی ئەم معادلەیە بەیەکداچوونەکەمان کۆنستراکتیڤە بێ ئێن لەمدا is equal to 2d ساینی تێتا دیەکەمان 0.091 تێتامان چەنە 61 ئەو گۆشەیە کە لەگەڵ پلینەکانی براگا دروستی کردووە ئەها لەگەڵ پلینەکانی براگا angle of incident is equal to the angle of scattering for n is equal to 1 ئەمە ئۆردەری سکاتەرینگە the de Broglie wavelength of the scattered electron ئەو کاتە زۆر بە ئاسانی ئێمە ئەتوانین لەمدا بدۆزینەوە لەمدا یعنی wavelength is equal to چەند 2d sin theta ئەکاتە دوو جارانی 0.01 جارانی ساینی 65 قیمەتی کردە 0.65 نانۆمیتر پاش now we use de Broglie formula ئێستا چی بەکارێن معادلەکەی de Broglie لەمدا is equal to h over p پێکەشەکاتە mv to find the expected wavelength of the electrons بۆ ئەوەی بتوانین wavelengthi ئەو wavelengthi کە تەواقعەکەین ئەلکترۆن هەیبێ بەپێی ئەو معادلەیە ئەتوانین چی بکەین ئەتوانین زۆر بە ئاسانی بیدۆزینەوە. The electron kinetic energy is 54 electron volt is small compared with the rest energy, so we can use the classical kinetic energy to calculate the momentum of the electron. کەواتە لەبەرەوەی kinetic energy ئەلکترۆنەکان لە تەجروبەکەی دافیسۆن و جێرمەرە 54 ئەلکترۆن ڤۆڵت بوو ئەو کاتە ئەم 54 ئەلکترۆنە مقارنەن بە ڕێست ئینەرجی ئەلکترۆن زۆر کەمترە بۆیە kinetic energy یاسای کلاسیک بەکارهێنین و یاسای ناچینەوە ڕیلەتیڤیتیەوە زۆر جار وتومانە kinetic energyەکە مقارنە ئەکەین لەگەڵ چیە لەگەڵ ڕێست ئینەرجی ئەگەر کەمتر بوو کلاسیک بەکار ئەگەر زیاتر بوو ڕیلەتیڤیستی ئێستا لێرە لەم تەجروبە کەمترە کەواتە kinetic energy کلاسیکەڵ میکانیک بەکارهێنین و بۆ دۆزینەوەی چی بۆ دۆزینەوەی مۆمنتەم ئەها mv مۆمنتەمە ئەکاتە 2m kinetic energy m ئەلکترۆنە kinetic energy 54ەکەیە تەحویلەکەینەوە بۆ جول هەر ئەلکترۆن ڤۆڵتە 1.6 جاران دەتوان ناقسن 90 جولە تەماشاکەین mv کە پیەکەیە دۆزیمانەوە ئەکاتە ئەو قیمەتەی کە بۆمان دەرچووە کاتە the electron wavelength بەپێی duality de Broglie جارێکی تر ئەچینەوە mv مان دۆزیوەتەوە p مان دۆزیوەتەوە h کۆنستانتە ئەتوانم چی بدۆزمەوە ئەتوانم بە ئاسانی لەمدا بدۆزمەوە کاتە لەمدا is equal to h over mv ئەها h over mv لەمداکە چەنی کرد 0.166 نانۆمیتر کە بە تەواوەتی یەکی گرتەوە لەگەڵ تەجروبەکەی داڤیسۆن لەگەڵ جێرمەرە ئەم بە نەزەری بوو ئەوی تریش بە عەمەلی بوو بڵزەبت هەردووکیان توانیان چی بکەین یەک بگرنەوە which agree well with the observed wavelength of 0.165 ئەمە لە عەمەلیەکە بۆمان دەرچوو ئەمەش بە دوالتی de Broglie و معادلەکە بۆمان دەرچوو ئەم دوو wavelengthە یەکی گرتەوە لەمەوە ئەومان بۆ دەرکەوتکەوە the Davison Germer experiment that directly verifies de Broglie hypothesis of the wave nature of moving body کاتە تەجروبەی داڤیسۆن جێرمەر ئەوەی بۆ سەلماندین چی de Broglie wavelength یاخود فەڕەنسەی de Broglie یاخود دوالتی de Broglie بۆ چی wave nature تەنێکی جوڵاو واتە تەنێکی جوڵاو صیفەتی مەوجیەکەی کە لەمدا is equal to h over p ئەوە فەڕەنسیە بوو بەڵام داڤیسۆن و جێرمەر بە عەمەلی توانیان ئەم صیفەتە مەوجیە بۆ تەنێکی جوڵاو تحقیق بکەن هنا صار تجربية تر بناي Thomson experiment. Thomson experiment another verification of the de Broglie hypothesis came from the Thomson's experiment لصالح 1960 يكي كتير لو تجرباني كوا
فرەسیەکەی دیبڕۆڵی دواڵیتی دیبڕۆڵی تحقیق کرد تەجروبەکەی تۆمسۆن ئەکسپێریمنت بوو تەجروبەکەی تۆمسۆنە in this experiment a narrow beam of electrons وەکو بین لە وێنەکە ئەمە ئەلەکترۆن بیمەکەیە was allowed to pass through a thin film of polycrystalline material ئەمە thin filmێکەواتە two dimensional materialێکی thin filmە کە مادەیەکی polycrystalline beam of electronێکی ئەخینە سەر پاشان ئەو beam of electron transmission ئەکەن لەکیەوە لە thin filmەکەەوە the transmitted beam was received on a photographic plane ئەو beam of electron کەوا transmission ئەکاتی ئەپەڕێ لە thin filmەکە لەکوێ ئەکەوێتە سەر فۆتۆگرافیک پلیتێکەوە وەکو ئیبین ئەمە فۆتۆگرافیک پلیتەکەی ئەمەش چین beam of electronەکانن کەوا transmissionیان کردووە لە thin filmەکەوە the diffraction pattern obtained from the electron beam ئەم diffraction patternی ئێرە لەسەر پلیتەکە کە دەرەچێت لەسەر فۆتۆگرافیک پلیتەکە کە دەرئەچێ وەکو چی وایە وەکو وایە دیفراکشنی پاودەری ئەکسڕەیمان هەبێ چۆن لە چاپتەری دوا باسی ئەکسڕە دیفراکشنمان کرد ئەلێرشا beam of electronەکە هەمان سلوک هەمان صیفەت هەمان ئەنەلۆجی دیفراکشنی ئەکسڕەی دەبێت واتە چۆن ئەکسڕەی دیفراکشنی کرد بە هەمان جۆرە beam of electronەکەش دیفراکشنی کرد و لە هەیکەلەکەی یاخود پاتێرنەکەی لەکوێ دەرکەوت لەسەر فۆتۆگرافیک پلیتەکە وەکو ئەکسڕەی دەرکەوت لەمەوە ئەم تەجروبەیە دەست ئەکسپێریمنت ئیندیپەندنتلی ئەم تەجروبەیە جیا لەوەی پێشووی جیا لەوەی داڤسلۆن و جێرمەر چکار دوکیان لە ساڵ 1927ەوە بەڵام بەجیا هەرێکیان لە شوێنێک ئیندیپەندنتلی کۆنفێرمت دە دیبڕۆڵی هایپۆتیل جارێکی تر پشتڕاستی چی کردەوە فەڕەسەکەی دوڵەتی دیبڕۆڵی کردەوە تاوان ئەمە تەنها بۆ ئەلەکترۆن ڕاست نییە بۆ هەموو ئەو پارتیکلانەی کەوا بۆ نمونە بۆ نیترۆن ڕاستە بۆ ئەلەکترۆن ڕاستە بۆ پرۆتۆن ڕاستە بۆ هەموو ئەوانە ڕاستەواتە هەموو ئەوانە صیفەتی مەوجیتیاندا زاڵەوە ئەتوانین بە ئاسانی چی بکەین دەرکی پێ بکەین کاتە تەجروبەی تۆمسۆن ئەکسپێریمنت یەکێک بوو لەو تەجروبانەی کەوا پشتڕاستی دواڵیتی دیبڕۆڵی کردەوە دواڵیتی یاخود پشتڕاستی صیفەتی مەوجی ئەلەکترۆن کردەوە کە دیبڕۆڵی بە نەزەری داینابوو پاشان دێنە سەر پارتیکل ئینە بۆکس واتە پارتیکڵێکمان هەوێت لە ناو بۆکسێکا بێ لەو بۆکسا ئەو پارتیکڵە بتوانێت بە کەیفی خۆی حرەکە بکە بەڵام بە هیچ جۆرە نەتوانێت لە بۆکسەکەەوە دەرچێت واتە لە ڕیجینێکە ئەتوانێت حرەکە بکە بەڵام ناتوانێت دیواری بۆ نمونە بۆکسەکە ببڕێت ئەمە ئەومان پێڵێ کە ئەم پارتیکڵ ئینە بۆکسە پارتیکلەکە تریپ کراوە واتە حیجز کراوە لەو شوێنە وەکو فری پارتیکڵێک نییە بە کەیفی خۆی ئینەرجی وەرگێ ئەو کاتە ئەو پارتیکڵی کە بەم جۆرەیە لە بۆکسێکایە ئینەرجەکەی کوانتایزە بێ وەکو پێمان ئەڵێ why the energy of a trapped particle is quantized بۆچی ئینەرجی پارتیکلێک کەوا تریپ کرابێ لەناو بۆکسەکە لە هەر شوێنەکەکەوە حڕ نەبێت فری نەبێت ئەو کاتە ئینەرجەکەی چیە بێ ئینەرجەکەی کوانتایزە بێ اینجا پێم ئەڵێ بۆچی ئینەرجەکەی کوانتایزە بێ ئێستا ئێمە ئەوە ئەخوێنین The wave nature of a moving particle leads to some remarkable consequences. صفەتی مەوجی تەنێکی جوڵاو چەند نەتیجەیەکی دیارمان پێ ئەڵێ کاتێک when the particle is restricted کاتێک ئەو پارتیکڵە restriction کراوێ و bound کرابێت to a certain region لە منطقەیەکی دیاری کراوە ئەو پارتیکڵەمان restriction کردبێ یاخود حجز کردبێەوە باشتر بڵین of space instead of being able to move freely کەواتە صیفەتی مەوجی تەنێکی جوڵاو چەند دەرئەنجامێکی ئاشکرای دەبێت کاتێک ئەو پارتیکڵە لە شوێنێکە حیجز کرابێت لە منطقەیەکە و لە جیاتی ئەوەی کەەوە ئەو پارتیکڵە بە شێوەیەکی حڕ بجوڵای خود بە شێوەیەکی ئازاد بێ فری بێ پارتیکڵەکە بزانین ئەو پارتیکڵێکەوە حیجز کراوە تریپ کراوە ئینەرجەکەی بۆچی کوانتایزە The simplest case is that of a particle in a box. ئێمە یعنی ئاسانترین و بەسیترین نمونە بۆ ئەم جۆرە پارتیکڵانی کەوا تریپ کراون لە منطقەیەکە پارتیکل ئینە بۆکسە هەندێک فەڕەزیە ئەەکەین بۆ ئەوەی بە ئاسانی ئێمە بتوانین تەعامل لەگەڵ پارتیکل ئینە بۆکسا بکەین یەکەم ئەڵێن
we assume that the particle can move only along one direction of the box. ودانين أو particle معناها تنها ليك direction حركي هي يعني تنها بيك بون من ألين إكس موجب بون منا يعني بو أصلا كاري تنها ألين حركة كمان ليك dimension bouncing back and forth between the walls. أجر ألين particle كمان لنا بوكس كابون لنا جولكايا ها دیواری ژوورەکە وۆڵەکەیە کە هەمانە ئەو پارتیکڵە هەر جارە لە دیوارەکە ئەدا پاشان ئەگەڕێتەوە لێ ئەدات و ئەگەڕێتەوە لێ ئەدات و ئەگەڕێتەوە بەردەوام بەو جۆرە ناتوانێت دیوارە پێنێتریشنی دیوارەکان بکەواتە دیوارەکان ببڕێت و بڕاتە دەرەوە. دووەم فەرەزەکە ئیکەین we assume that the walls are infinitely hard واتە وادانێن دیوارەکان potential ئینەرجیەکی زۆر زۆریان هەیە مالا نیهایە واتە بە هیچ جۆرێک ئەو پارتیکڵە ناتوانێت بڕاتە دەرەوە so the particle does not lose energy each time it reaches a wall کەواتە ئەتوانین ئەو فەرەزیەش بکەین مادام دیوارەکان مالا نیایە پۆتەنشڵیان هەیە هەر کاتێکەوە ئەو پارتیکڵە بەر دیوارەکە ئەکەوێت و ئەگەڕێتەوە هیچ لۆسێک لە ئینەرجیا ڕوونادا هیچ ئینەرجی پارتیکڵەکە بە هیچ جۆرێک ون نابێت ئەمەش فەرەزەی دووەم. فەرەزەی سێم پێمان ئەڵێ we assume that the velocity of the particle is sufficiently small that we can ignore relativity consideration. ئەڵین velocity ئەو پارتیکڵێکەوە لە بۆکسەکایە کە دیوارەکانی بۆکسەکە مالانیایە پۆتەنشڵیان هەیە ئەڵین velocity پارتیکڵەکەمان زۆر کەم بۆ ئەوەی ئێمە نەچینە ناو ڕیلێتیڤیستیکەوە نەچینەوە بۆ ناو چاپتەری یەک لەبەرەوەی ڕیلێتیڤیستیک ئێهمال بکەین ئەو کاتە ئەڵین وادانین کەوا velocity پارتیکڵەکەمان زۆر کەم. ئەمە وەکو وێنەیەک نمونەی ئەو پارتیکڵێکەوە لە ناو بۆکسێکە ئەگەر تەماشاکەین ئەمە پارتیکڵەکەیە هەر جارێک لە دیوارەکان هەیە و ئەگەڕێتەوە لێک دایمێنشنمان هەیە بەڵێ یەک دایمێنشن دیوارەکانیشی پۆتەنشڵ یان مالانی هەیە ئەمەش ویتەکەی ویتی بۆکسەکەمان ئەگەر ناومان لێنا ئێڵ ئەگەر لێرە تەماشاکەین کەواتە ئەتوانین ئەنەلۆجی بکەنێنیان ئەو پارتیکڵ لە بۆکسە وەکو چی تەعامولەکە وەیفەکەی وەکو ستاندینگ وەیفێک چونکە هەر جارێک بەر دیوارەکەوێت و ئەگەڕێتەوە بەر دیوارەکە ئەکەوێت و ئەگەڕێتەوە چی دروستەکە ستاندینگ وەیف ئەگەر وەیفەکە تەمسیلکەین بەم جۆرە ئەڵێن ئەمە درێژترین وەیف شەپۆلکە ئەمانە ئەمە نیو لەمدایە ئەکاتە ئێڵ نیو لەمدا نیو لەمدا بۆ چونکە مۆجەکە خۆی دووبارە نەکردوێت تا درێژ شەپۆلەکە بدۆزێن بەڵام نیوەی شەپۆلمان هەیە ئەکاتە ئێڵ لێرە شەپۆلێکی تەواومان هەیە لێرە شەپۆل و نیوەکمان هەیە لەگەڵ ئێڵە ئەوەمان کردووە ینی یەکسارمان کردووە ئێستا لێرە ئەمە نیو لەمدامان هەیە ئەکاتە ئێڵ کەواتە ئەی لەمدا ئەکاتە دوو ئێڵ لێرە هەروەها یەک شەپۆلی تەواومان هەیە ئەکاتە ئێڵ لێرەش شەپۆلی نیوەکمان هەیە ئەکاتە ئێڵ کەواتە لەمدا لێرە ئەکاتە دوو لەسەر سێی ئێڵەیەک. From a point of view باشە ئێمە ئەگەر لەو چەند نەزەری وەی بۆ تەماشای بکەین a particle trapped in a box ئەو پارتیکڵێکەوە تراپمان کردو لەناو بۆکسەکە وەکو چی is like a standing wave وەکو standing wave چونکە هەر جارێ بەر دیوارەکە ئەکەوێ هیچ ئینەرجی ون ناکە پاشان ئەگەڕێتەوە وەکو وای standing wave چونکە standing wave وتمان ئێمە ئەگەر حەبلێکمان هەبێت لە نێوان لە هەردوو سەرەوە جێگیرمان کردووە شەپۆل دروستکەنەوە کاتە standing wave-مان دەسەکرێت ئەم پارتیکڵەش هەر جارێک لە دیوارەکان هەیەتوە گەڕێتەوە وەکو standing wave تەعامل دەکات. The possible deep Broglie wavelength of the particle are therefore determined by the width of the box. Deep Broglie wavelength پارتیکڵەکە بە چی دیاری ئەکرێت بە ویدتی بۆکسەکە دیاری ئەکرێت چۆن وەک لە وێنەکەی سلایدی پێشوان نیشانماندان The longest wavelength درێژترین شەپۆل کە ئەمان لەمدا ئەکاتە دوو ئەڵوتمان لە حاڵی یەکەم ئەکاتە ئێنمان یەکە تەماشاکە نیو لەندامان هەیە واتە یەک لە سەر دووی لەمدا ئەکاتە ئێڵ ئەی لەمدا ئەکاتە دوو ئێڵ بۆ حاڵی دواتر لەمدا ئەکاتە ئێڵ چونکە ئێن وسایی بێ بە دوو یەک شەپۆلی تەوامان هەیە و لە حاڵی سێمە کە ئێن وسایی بێ بە سێ ئەو کاتە ئێمە یعنی مەوجەیەک و نیومان هەیە سێ لەسەر دوو لەمدامان هەیە کە ئەکاتە ئێڵ ئەو کاتە لەمدا ئەکاتە دوو ئێڵ لەسەر تری و هەروە بۆ چوارەم و پێنجەم و ئانەش کاتە ئێمە توانین لەمەوە ئێمە معادلەیەکی عامدانین بڵێن چی the deep Broglie wavelength of the trapped particle لەمدا ئێن ئەکاتە دوو ئێڵ لەسەر ئێن ئەگەر ئێن یەک بێ کاتە لەمدا یەک ئەکاتە دوو ئێڵ وەکو ئێرە ئەگەر دوو بێ کاتە لەمدا ئەکاتە ئێڵ ئەگەر سێ بێ لەمدا ئەکاتە دوو لەسەر سێی ئێڵێک بۆ بەو جۆرە ئێنیش لە یەکەوە دەست پێ دەکات. Because momentum ئەکاتە ئێژ لەسەر لەمدا لەبەرەوەی momentum ئەکاتە ئێژ لەسەر the restriction on deep Broglie wavelength و ڕێخستنی deep Broglie wavelength لەمدا کە بەهۆی چیەوە چەسپاندومانە بەهۆی ویدتی بۆکسەکەوە
are equivalent یەکسان ئەوێ بە limited on the momentum of the particle یەکسانکەین بۆ momentum particle چونکە ئێمە لەمداکە کە باسمان کرد بۆ بۆنی ئێڵەوە کاتە توانین لە شوێنی هەموو ئەم لەمدایە کە لێرە هەمانە ئەوە تعویل بکەین and internal to limit on kinetic energy وەروایە یەکسانیەکەین بە kinetic energy the kinetic energy of a particle of momentum mv is given by this ئێمە ئەو کاتە kinetic energy یەکسانێک لەسەر 2 mv تواندووە یەکسانیشە بە چی بە p تواندوو لەسەر 2m سەر و ژێرە جەرانی ئەم کەین بێتە p دواندوو لەسەر 2m ئەی باشە ئێمە پیەکەشمانەکاتە h لەسەر لەمدا بە پێی دوڵتی دیبڕۆڵی کاتە p تواندوومان هەیە کاتە h تواندوو لەسەر لەمدا توانی دوو ئەی لەمداشمان هەیە دۆزیمانەوە کاتە 2l لەسەر n وایە کاتە ئێمە لە شوێنی هەموو لەمدایەکی ئێرە ئەتوانم چی بکەین بکاتە 2l لەسەر n لە شوێنی ئەم لەمدایە تعویل کەم and the particle has no potential energy in this model و دامان ناوە کە پارتیکڵەکە لەم مۆدێلە هیچ potential energy نییە the permitted energy of the particle ئەو ئینەرژی کەوا ڕێپێدرا بۆ پارتیکڵەکە en لە دوای دانانی 2l لەسەر n لە شوێنی هەموو لەمدایەکە en ئەکاتە n دوجا s دوجا لەسەر 8 ml توانی دوو ئەمە ئینەرژی ڕێگە پێدرا و permitted energy بۆ particle in a box کاتە each permitted energy is called an energy level بە هەر ئینەرژیەک لێرە کە ڕێی پێدراوە مەسموحە ئەو ترێ energy level بۆ نمونە E1 E2 E3 E4 هەتا ئەخیر کە ئەڕوا ئەم پێوترێ energy level and the integer n that specifies an energy level is called it is quantum number بەم ئێنەش ئەوتێ quantum number لەمەوە ئێمە بۆمان دەرکەوت ئەو پارتیکڵێکەوە تڕاب کراوە لەناو بۆکسەکە ئینەرژیەکەی ئینەرژیەکی چییە ئینەرژیەکی کوانتایزەواتە بە پێی n یەک بێ E1 n2 بێ E2 واتە ئینەرژیەکی بەبڕکراوە بۆکو فری پارتیکڵ نییە ئەگەر پارتیکڵێکمان فری بێ هەموو جۆرە ئینەرژیەک ئەتوانین بدەین بۆ پارتیکڵە بەڵام ئەگەر پارتیکڵەکەمان تڕی بێ ئەوە ئینەرژیەکە بە پێی n وەرئەگرێ لەمەوە ئەزانین کەوا ئەو پارتیکڵی لە بۆکسێکە تڕەت کراوە ئینەرژیەکەی کوانتایزیشن ئەبێتە کوانتایزیشن ئۆف ئینەرژی دەبێت